زەکات ئەکرێ زەکاتی نەفس بێ. خوای گەورە کە باسی نەفسەکا ئەفەرموێت، قد افلح من زکاها وقد خاب من دساها. کەواتە ئەکرێ ئەم زەکاتە زەکاتی نەفس و دەروون بێ. خوای گەورە ئەفەرموێ ئێمە کانییەکی ئاوەدانمان دا بە هەر کەسێک کە نەفسی ئینسانەکە خۆیەتی لە ژیانا. ئەوەی کە بەردی لێ دەرهێنا کانەکی زیاتر هەڵقوڵی و زیاتر سازگار بوو، ئەوەی کە بەردی تێ فڕێیا و پاکی نەکردەوە ئەمە کوێر بۆوە کانیەکەی وشک بوو، قد افلح من زکاها، ئەم نەفسەی تۆ بەردەوام پێویستی بە تەزکیەیە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێ، ان الایمان یخلق فی جوف احدکم، فەرمێت ئیمان لە ناخی هەر کەسێکتانا کۆنە بێ ئەڕزێ تازەی کەنەوە بەردەوام نێڵن کۆن بێ دایما کلیکێکی لەسەر کەن بنووسن refresh بنووسە update نێڵن ئەم نەفسە کۆن بێ نێڵن پیس بێ نێڵن خڵتە بیگرێ دایمە فڵچەیە بێن بە جامەکەیە بۆی کە پاک بێتەوە نابێ ئاوا بێ بۆیە قد افلح من زکاها باسی چی ئەکەین باسی فەلاح و سەرکەوتن و بردەوا ئەکەین کەواتە کێ سەرکەوتووە لە دنیایا ئەوەی کە بەردەوام خەریکی نەفسی خۆیەتی پاکێکاتەوە بەردەوام خاوێنێکاتەوە ئەم نەفسە خۆشەویستەکەم عەینە نەفسی زەکات وایە واتە چۆن دڵە پێویستی بە پاکردنەوە و پێویستی بە فڵچە پیاهێنان و پێویستی بە سڕینەوە هەیە هەموو لاشەش وایە ئەگەر چاوی تۆ بەردەوام ئەم تروکەیە نەکات واچە چاو نەتروکێنیت هەر چاوت بۆ خۆی پڕ ئەبێ لە پیسی و لە خڵتە بۆیە خوای گەورە چاوتروکانی بۆ ئینسان داناوە کە چاوی پاکاتەوە کەواتە ئەبێ پا بکرێتەوە وەکو چۆن نەفس پاکرێتەوە لاشە پاکرێتەوە پارەش هەروا پابێتەوە لێتان تێک نەچێت پارە یەعنی زەکات، زەکات یەعنی بەرەکەت، یەعنی نەما، یەعنی تەهارەت، یەعنی تەتهیر، پاکردنەوە. کەواتە زەکات لە پارەیە بەرەکەت دەخاتە پارەوە، زیا دەکاتە پارەوە وەکو ئەوەیە زەرعێکە چانبێت و نەشونما بکات ئەی ئەگەر زەکاتی لێ نەی ئەم پارەیە وەکو لاشەکە وایە لاشەکە چۆن نەفسی تایە و بۆکە نەبێ و چڵک نەبێ وەکو وایە پێستێکت هەیە بڵی وەڵا با پێستم ئەستورتر و چەورتر بێ نایشۆم بۆگە نەکەیت وەکو ئەوەیە نینۆکت بێ بڵێ وەڵاهی نینۆکە زیادەکانم ناکەم زەکات بریتییە لە پاکردنەوەی لاشە جا نینۆکە ئەیکەیت و کورتێکەیتەوە و جوانە بێت و پاکە بێتەوە و پاکژە بێت توانی نانی پێ بخۆیت و توانی نوێژی پێوە بکەیت دەست نوێژی پێ بگری یاخود قژێکە ئەبێت کورتی کەیتەوە هەموو جارێ ڕێخیت و بچی بەلای حەلاق لە بەردەسیا دانیشیت یاخود پێستێک کە ئەبێ پاکژی کەیتەوە هەموو ئەمانە خۆشەویستەکەم بریتییە لە تەسکیە واتە زەکات بریتییە لە پاکردنەوە ئەو پارەی تۆ هەتە هەموو جارێ ئەبێ زەکاتی لێ بەی بۆ ئەوی کە پاکژ بێتەوە.